جارێ دەستخۆشیتان لێکەم من جارێ وەکو ئارام کە ئێمە نەچوینەتە ژورە بۆ ناو مێنەمێنتەکە ئێمە لە دەرەوەی من ئەم کۆبوونەوەی خۆم ڕێک خستووە من چوار ڕۆژ ئێمە چوار ڕۆژە من هەڕەشەم لێکرێ بە تەلەفۆن لێرەش هەڕەشەم لێکراوە کە ئامر قەبزم بۆ دەرکرێ وەڵاهی لە یەک کەسە ترسم ئەویش خوایە وەڵاهی قەبرم دەمی بەتاڵە ئەگەر پیاوە با بێ بمکوژێ با ببێ بمکوژی ئارام بێ باکە بێ پاکم بێ باکم وەڵاهی لە خوا نەبێ لە کەس ناترسم هەڕەشە لە منەکا بمکوژێت منەتی نەبێت لەم شارە بستی عەرزم نییە خانوم نییە ئاوم نییە سیارەم نییە جادەم نییە با بێ بمکوژێ هیچ شتێکم هەڕەشەی لێکردووە حکومەت چوار ڕۆژە پێنج ڕۆژە وە ڕقم مۆبایلەکان پێشان تادید مەکەن لەبەرەی ئەمە نەکرێت سکاڵایەکە تۆمار کردووە لەسەر ئەو سکاڵام نەکردووە چ ژمارەی چی ئەوان سکاڵا من تەقەم لێکرا سێ جار لە ماڵەکەم تەقە کرا کاکە ڕومانەی هەڵدایە ماڵمەوە سی سێ جار تەقەی لە ماڵەکەم کرد یا مەحکەمەی چەمچەماڵ سوتێنرا هیچ شتێ نەکرا ئەو کەسە نەدۆزرایەوە لە چەمچەماڵ یاسا و قانونی تیا نییە بەس بە خاو خەڵکی فەقیر بە من کەمە ژوورەوە وەڵایی بەس لە خوا ترسم تەحەداکەم بەس لە خوا ترسم من قەبرم دەمی بەتاڵە پیاوە با بێ بمکوژێت من چاوەڕێی مەرگ بەڵێ. با بێینەوە سەر وەزعی چەمچەماڵ لە ئێستایا لە ڕووی ئاو، زبڵ و خاشاک، خزمەتگوزارە سەرەتایەکان بە عام بەتایبەتی ئەوە گەڕەکی ئاسوودەیە لە بەرامبەر ئێمە، وەزعی کەسوکاری ئەنفال چ دەگوزەرێ؟ وەڵایی ئەگەر با بێی خۆت لە شارەکەی خۆت پەیامنێری ئەم شارەی خۆشەویستی شارەکەی ئەم شارە زانی چۆنە خەڵک لانی من وەرە مۆبایلەکەم ئەها چیم پێ ئەمە بەس ناوی فەقیری لێرە وەرم گرتووە ها سێک ئەمەین ئەمڕۆیە ئەمە لێرە ئەمڕۆ خەڵک هاتووە کردی گیرفان وە دەمێ چەند ناوی تایە ها ئەمە ئەها ئەمە دارایەوە زۆر خراپە هەمووی ناوە بابی یەکێک حەزەکەی بەس لەبەر حرمەت ناوەکان بەس خەڵکی فەقیرە ئەوەی سە خوشکێک تەلەفۆنی بۆم کردووە لە ئاسوودەیە 23 کرێ خان و قەرزارە سێ چوار زەعیفەن خۆی و سێ کچێتی قەستەم بەخوا 23 کرێ خان و قەرزارە بەر لە دنیا و قیامەت بەس مان بە ڕۆژە درۆت بۆ ناکەم ئەها ئەوە هەمووی خەڵ ناوی خەڵکی فەقیرە هەر هەمووی ناوی خەڵکی فەقیرە سەیریکە ئەم وڵاتەی ئێمە بە سواڵ ناڕاتە ڕێوە ئەها داوای زەکاتی کردووە داوای سەرفتراکە هەمووی ناوە هەر هەمووی ئەها هەمووی ناوە. پرسیارێک کەم لەبەرەوەی کاتم بەرەو کۆتایچێ بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتم یعنی پێتان وایە ئێستا بەرپرسان لە تەبەقێکی زۆر بەرز و خەڵکیش لە ژیانێکی زۆر ناڕەحەت و سەختایە. ئەوان سواری سەیارەی جامڕەشە بن داهاتی ڕۆژانەی سەیارەکانیان پانزە سەیارەی بەدواوەیە هەر ڕۆژی بایی پێنج وەرەقە بەس داهاتێتی ئەچێتە یەک مەتعەمەوە بایی سێ ملیۆن دینار نان ئەخوات ئێمە ئەم وڵاتەی ئێمە چیمانەوێت داوای چیمان لێیان کردوە وتومانە وڵاتەکە بەجێبێلن وتومانە چۆری کەینەوە ئێمە وڵات تێکدەر نین ئێمە جوانی وڵاتەکەمانەوێ کاتی خۆی کەسوکارەکانی ئێمە لەبەر ئەوان ئەنفال کرا ئەمڕۆ ئەوان لە سەیارەی جامڕەش و لە تەبەق قەستەم بەخوای کە قسەت بۆکەم کەسوکاری من خانەوادەکەی من کاتی خۆی کە ئەوان پێشمەرگە بوونە و ئێمەش خۆم کەسوکاری پێشمەرگەم شەهیدم هەیە هاتوونە لە ماڵەوە لە ژوورەکان خەوتوونە کەسوکارەکەی من لە تەویلی حەیوان و لەسەر تەنوربانەکان خەوتوونە و خزمەت کراون ئەمان ئێمە ئێستا لەسەر خاکین خانوومان نییە ئەوان لە حەوت تەبەقەی ئاسمانن ئەو نەخۆشەکە یەک لە خەستخانەی سلێمانی من دایکم وەرناگیرێ کە قەستەرێکی بۆ بکرێ بێ پارە بۆی بکەم ئەوە زانی چیە چێ بۆ ئەڵمانیا بە سێ دەقە بە کۆپتەر ئەگاتە ئەڵمانیا بە سێ سەعات. ئەمانە کوردەکە زۆر بێ وەفا و سپڵە دەرچوو بەرامبەر هەر نەوکو بێ سفەت زۆر زۆر بێ سفەت بوون یەک شت بۆ بگێڕمەوە پیاوێکی پیاوێکی بەڕێز چوو بۆ دەرەوە لەگەڵ کوڕە مەسول کوڕەکەی مەسول بوو سەفەری کردبوو حیمایەکانی بردبیانە دەرەوە وتی کوڕم بۆ من لە بەیانەوە سەلامەکەم لەو خەڵکە کەس جواب ناداتەوە تی جواب نادەنەوە وتی نەوەڵا وتی وەڵای مامە گیان سەیارەکەم جامڕەشە کاکە ئەو سەیارەکەی جامڕەشە خەڵکی فەقیر نابینێت قوربانم لەشتان ساغ بێت.